دۆخی ئەمنی کەرکووک تەنها بەهێزە عێراقیەکان ناپارێزرێت. ئەمانوترین هەڵوێست یەکێتی نیشتیمانی کوردستانە لەو شارە. ئەوان ئێستا گەشتوونەتە ئەو باوەڕی کە تەنها چارەسەر بۆ دۆخی شارەکە گەڕانەوەی هێزەکانی پێشمەرگەیە. بەرپرسانی ئەو حزبەش دەیانەوێت لە ڕێگای پێکهێنانی ژوورێکی هاوبەشی نێوان پێشمەرگە و هێزە عێراقیەکان چارەسەرێکی ڕیشەی دۆخی ئەمنی شارەکە بکەن. ژووری تەنسیقی موشتەرەك و هێنانەوەی پێشمەرگە بوو بە ئەمری واقع بێتە مولایانەکان لەوە تێبگەن. پێشمەرگە ڕۆڵی هەبوو لە پاراستنی ئەو منتیقێ و شارەزایەکی تەواوشی هەیە و متمانی خەڵکشی بەدەستهێناوە کەوا خەڵکی ئەو منتیقێ متمانی بە پێشمەرگایە. بۆیە دەبێت ئەو هێزە ڕەبت کرێ و موشتەرەك بکرێ و لە پێناو پاراستنی سەرماڵی هاوڵاتی لە منتیقێ. تەنها لە ماوەی یەک مانگدا زیاد لە 200 خێزانی کورد لە ناوچەکانی باشووری کەرکووک ماڵ و حاڵی خۆیان جێهێشتووە. ئەمەش بەهۆی مەترسی گروپە چەکدارەکانەوە. پێدەچێت هەڕەشەکە جددی بێت. بۆیە حزبە سیاسی کوردەکان هەموویان یەک بۆچوونیان هەیە. یعنی ئەگەری ئەوە هەیە ماڵوێرانێکی دیکە تووشی ناوچەکە بێت، ئەگەر بێت و ئەم دۆسیانە بە هاوبەشی لەگەڵ کووردا چارەسەر نەکری لەبەرەوەی بمانەوە نەمانەوێ ئەگەر هێزی عراقی هێزی عراقان ئەگەر بابڵی بێباکانیش بن لەوەی کەم ناوچانە بەرەو ئاقارێکی خراپ بشێ، ئەڵێ ئەوەیان لەبیر نەچێ کەوا ئەم ناوچانە خەڵکی زۆری تایە، داهاتێکی زۆری تایە، جێگەی چاودێری وڵاتانی دیکە ئیملمانەی وڵاتەکانی ئیقلیم و زلهێزەکانی دنیای شارەوە بە ئاسایی نییە کەرکووک. فراخێکی ئەمنی دروست بووە، پێویستە هەماهەنگی لە نێوان حکومەتی عێراق و حکومەتی هەرێمی کوردستان بکرێ بۆی ئەو دۆخە ئەمنیە کۆنترۆل بکرێ و ئەو فراغە ئەمنیە پرۆکرێ. دۆخی ناوچەکانی باشووری کەرکووک گەشتۆتە ئاستێک کە ئێستا شەوان چەکدارانی داعش هاتوچۆی تێدا دەکەن. جگە لە هێزە سیاسیەکانی کەرکووکش دەسەڵاتدارانی بەغدا مەترسیان لە ڕەوشی ئەمنی شارەکە هەیە. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.